لە نەخۆشخانەی ئاسایە پەنجاه نەخۆشمان هەیە کە داخڵمان کردوون. لەو ژمارەیە هەشت نەخۆشمانەیە کە پێویستیان بە ئامێری سیپاپ هەیە کە هاوکاری هەناسەدانیانەکات و حەفە نەخۆشمانەیە لە ژێر چاودێری لە بەشی چاودێری چڕن. چەند نەخۆشێکمانەیە باردۆخیان ناجێژیرە، سەر ڕای پێدانی سەرجەم چارەسەرەکان باردۆخیان باش نییە. هەندێک نەخۆشمان هەیە لە پرۆسەی چاکبوونەوەیان. بەگشتی و نەخۆشانی کە لای ئێمە نەخۆشەکەیان بە قورسی گرتووە اینجا هاتونەتە لای ئێمە و پێویستیان بە ئۆکسسیژین بۆ سەررجەمیان کە داخڵمان کردوون. کار و کەسابەت هەرە بێ بەردەوام بێ، خەڵک هەرە بێ بچێ بۆ کاسپێکی خۆی بۆ داوامەکەی خۆی. بەڵام هەر ئەوەنە خەڵک بتوانێت ڕێنمای تەندروستیەکان جێبەجێ بکات لە خۆپارێزی، لە بەکارهێنانی ماسک، لە دوورکەوتنەوە لەو کەسانی کە گومانیان لەسرە سەردان نەکردنی نەخۆش، ئەم شتانە بکەن بۆ ئەوەی خۆیان پارێزن و کە سوکار و دەوروبەرەکەی خۆیان پارێزن.